Much is going on. لە ئێران وا زۆر شت دەگوزەرێت، بە هزری من ڕەوشەکە دژوارە. ئەگەر وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بە نیاز بێت شتێک بکات، ئایا چی دەکات؟ دەزانم کە پشتیوانیی زارەکی لە ڕێی تویت و لێدوانەوە هەبووە، ئەی بە کردار چی دەکات؟ پێش هەموو شتێک ئەوەی گرنگە لە یادتان بێت ئەوەیە کە ئێران پشتیوانکارێکی سەرەکی تێرۆریزمە، هاوڵاتیانی خۆی سەرکوت دەکات و مافەکانی مرۆڤیان لێ زەوت دەکات، هەروەها تێرۆرستانیش ڕەوانەی وڵاتان دەکات و وەک هێزێکی گەورە و ترسناکی ناسەقامگیرکار بەردەوامە، هەر بۆیە دەبینین ئێرانیەکان ڕادەپەڕن و داوای گۆڕانکاری لە وڵاتەکەیاندا دەکەن و دەبێت هەموو ئەمریکاییەکی ئازادیخواز و ئەوانەشی لە سەرانسەری جیهاندا ئازادییان لا پڕ بەهایە گوێ لە دەنگی ئێرانیەکان بگرن. دەبێت ئەو جیاوازییەتان پێ بڵێم لە نێوان ئەو بێدەنگیەی سەرۆکی ئەمریکا لە ساڵی 2009 دا لە میانەی شۆڕشی سەوز لە ئێران. دەرفەتم پێ بدە. ئەو بۆ چەند ڕۆژێک بێدەنگ بوو، بەڵام پاشان هاتە دەنگ. باشە، بەڵام جەختکردنی ڕوون و پشتیوانیەکەی سەرۆک ترامپ بۆ خۆپیشاندەرانی ناڕەزا لە ئێران کاریگەری هەیە و بە بڕوای من ئەوەش زۆر گونجاوە لەگەڵ ڕۆڵی ئەمریکا وەک پشتیوانکارێکی سەرەکی لە ئازادی. سەبارەت بە پشتیوانیکردن تەنها بە زارەکییە، سەرۆک ئۆباماش لە ساڵی 2009 پشتیوانیەکەی دوای چەند ڕۆژێک بوو. نەخێر دواکەوتنەکەی تەنها بۆ چەند ڕۆژێک نەبوو، چونکە من خۆم لەوێ بووم و ئەندامی کۆنگرس بووم و لە یادتانە من لە کۆمیتەی کاروباری دەرەکی لە خانەی نوێنەران کارم دەکرد، من لە یادمە لە ساڵی 2009 دا دوابەدوای هەڵبژاردنی سەرۆکایەتی پڕ لە گزی و ساختەکاری لە ئێران لاوان ڕژانە نێو جادە و بانەکانەوە و خۆپیشاندانی ئەوپەڕی ئازایانەیان کرد و داوای ئایندەیەکی دیموکراتیانە و ئازادیان دەکرد. ئێرانیەکان لە ساڵی 2009 دا چاویان لە کۆشکی سپی و لە ڕابەرایەتی ئەمریکا بوو، بەڵام هیچ پشتیوانیەکیان لە ئێرانیەکان نەکرد و بەڕێوەبەرایەتی ئۆباما بە ئاشکرا بێدەنگی هەڵبژارد. وەک ئەندامێکی کۆنگرس خودی خۆم چارەسەرێکم پێشکەش بە ئەندامێکی کۆنگرسی دیموکراتەکان کرد بە ناوی هاوارد بێرمن کە ئەو کاتە سەرۆکی کۆمیتەی کاروباری دەرەکی بوو. پێکەوە پرۆژەیاساکەمان پێشکەش کرد و نزیکەی بە کۆی دەنگ لە خانەی نوێنەران پەسەند کرا. پاشان سەنەتۆر جۆن مەکەین و سەنەتۆر لیبرمان پێشکەش بە ئەنجومەنی سەناتیان کرد و بە کۆی دەنگ پەسەندیان کرد و دواتر هیچمان نە لە سەرۆک ئۆباما و نە لە بەڕێوەبەرایەتیەکەی نەبیست. ئەمە جیاوازیەکەیە لە نێوان بێدەنگی و پشتیوانی نەکردنی ئازادی لەلایەن بەڕێوەبەرایەتی پێشوو لە نێوان خواستی سەرۆک ترامپ بۆ پشتیوانی کردنی لە هاوڵاتیانی نەبەردی ئێرانی. دەزانم پشتیوانیمان بۆ ئەوانەی هاتوونەتە سەر جادە و شەقامەکانی سەرانسەری ئێران، ئێمە بەردەوام دەبین لە پشتیوانیان نەک هەر بە زارەکی، بەڵکو کاتێک ئەوانە گۆڕانکاری لە وڵاتەکەیان دێننە گۆڕێ، ئەو دەمە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا پشتیوانی لە ئێرانیەکان دەکات، ئەوانەی خوازیاری ئایندەیەکی زیاتر گەشاوە و ئازادن. لە ساڵی 1956 هەمان شت ڕوویدا، کاتێک گەل ڕاپەڕی، بە زارەکی پشتیوانی کرا، هەروەها کوردانیش بە هەمان شێوە لەلایەن سەرۆک بۆشەوە لە ساڵی 1991 دا پشتیوانی زارەکی کران. کۆنگرێس پشتیوانی کرد و سەرۆک ئۆباما وەڵامی دایەوە. بەڵام کاتێک بە زارەکی پشتیوانیان لێ دەکەیت، مەرج نییە ئاکامە چاوەڕوانکراوەکان بپێکێت. ئەمە دەرفەتێکە کە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بە زارەکی پشتیوانی لێ کردوون. جا ئایا وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بە نیازە کارێک زیاتر لە پشتیوانی زارەکی بکات بۆ ئەوەی بە کردار پشتیوانی لەوانە بکات ئەوانەی لە ئێران وا دەڕژێنە نێو جادە و بانەکانەوە؟ بەڵێ، وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و وڵاتان لە سەرانسەری جیهاندا دەتوانن کارێکی ئێجگار زۆر بکەن بۆ هاوڵاتیان لە ئێران، ئەگەر ئەوان بەردەوام بن لە هاتنە دەنگ لە پێناو ئازادیان و ڕاپەڕین بۆ گۆڕانکاری. دووبارە دەڵێم، بەڵێ، وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و وڵاتانی سەرانسەری جیهان دەتوانن پشتیوانی زۆری ئێرانیەکان بکەن، ئەگەر ئەوان بەردەوام بن لە داکۆکیکردن لە ئازادیان و کار بۆ گۆڕانکاری بکەن. هەروەها ئایدیۆلۆژیای ڕادیکالی ڕەت بکەنەوە ئەوەی دەیان ساڵ لەمەوبەر ئێرانی گرتەوە و بەردەوامە لە کەرتکردنی جیهانی بەرینتر، ئەمەش لەڕێی هەناردەکردنی تیرۆریزم. بەڕێوەبەرایەتی پێشووی ئەمریکا نەک هەر تەنها بێدەنگ بوو بەرامبەر دەنگی خەڵکانی ئازای نەبیستراو لە ئێران بۆ دیموکراسی، بەڵکو درێژەی بەو سەودا ئەتۆمییە کارەساتهێنەرەی ئێرانیش دا و پەسەندیشی کرد. جا ئەگەر سەرۆک ترامپ بێت یان خودی خۆم یان وەزیری دەرەوە یان نیکی هەیڵی، باڵوێزی ئەمریکا لە نەتەوەیەکگرتووەکان بێت، ئەوا ئێمە لە پشتگیریکردنی ناڕەزایانی ئێرانی بەردەوام دەبین، بە پێچەوانەی 9 ساڵ لەمەوبەر. ئێمە درێژە بە داکۆکیکردن لەم هەوڵەی سەر شەقامەکانی ئێران دەدەین، پەیامی ئەوەی کە ئەمریکایەکان پشتیوانی لە خەڵکانی ئازادخواز لە ئێران و لە سەرانسەری جیهان دەکەن. بە بڕوای من ئەمە ساتەوەختێکی پڕ هیوایە و ئامانجی من و نیزای من لە ڕاستیدا ئەوەیە لاوانی ئێران و خەڵکانی بیرمەند لەوە تێبگەن وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و هاوڵاتیانی ئەم وڵاتە هاوپەیمانی ڕاستەقینەی ئەو ئێرانیانەن. گەرەکمانە ببینین ئەوان ئایندەیەکی ئازاد و دیموکرات بەدەست بێنن و هەروەها دەخوازین ئەوان خۆیان لە ڕژێمێک دوور بخەنەوە ئەوەی بەردەوامە لە ترساندنی جیهان و هەڕەشەکردن لە جیهان و کۆسپیشە لەبەردەم گەشەکردندا. ئایا دەبێت خەڵکان پێشبینی چی بکەن ئەگەر سەرۆک داوای پشتڕاستکردنەوەی سەودا ئەتۆمییەکە بکاتەوە؟ کەسانی دەوروبەری سەرۆک بڕوایان وابوو کە سەوداکە ئابووری ئێرانییەکان دەبووژێنیتەوە، ئەو کارەی کە وادەرنەچوو. ئەمە بەشێک بوو لە هۆکاری سەرهەڵدانی ناڕەزاییەکان لە ئێران. ئایا بەبێ پشتڕاستکردنەوەی سەودا ئەتۆمییەکە چی ڕوودەدات و چی بەسەر هاوڵاتیانی ئێراندا دێت؟ Well, the, the repression by the regime, by the Ayatollahs in, in Iran is not surprising. خودی خۆم لەگەڵ پشتڕاستکردنەوەی سەودا ئەتۆمیەکەدام. کەواتە ئایا چی بەسەر هاوڵاتیانی ئێراندا دێت؟ ئەوانە بڕیاری دیکەن کە دەبێ بدرێن، جا هەرچییەک بێت ئێمە بەردەوام دەبین و سەرۆک ترەمپ چالاکانە تاوتوێی ئەو بڕیارە دەکات. ئایا تۆ پێت وایە ئەوە سوودی دەبێت؟ واتا سزاکان. من لە دژی سزاکان نیم، من لەگەڵ گەمارۆدام بەسەر میانمار. مەبەستم ئەوەیە کە من لە دژی گەمارۆکان نیم، بەڵام ئایا گەمارۆکان زیان بەو ئێرانیانە دەگەیەنێت ئەوانەی کە لەسەر جادەکان خۆپێشاندانی ناڕەزایی دەکەن؟ We believe that the sanctions are working. ئێمە بڕوامان وایە کە گەمارۆکان نەک هەر تەنها کاریگەرییان لەسەر ئێران هەیە، بەڵکو کاریگەریشیان لەسەر کۆریای باکووریش هەیە. سەرۆک و بەڕێوەبەرایەتیەکەی 100% وابەستەی درێژەدانن بە سەپاندنی گەمارۆی ئابووری بەسەر ئێراندا. هەروەها ئێمە کار دەکەین بۆ گەیشتن بە ڕێکەوتنێک و دانانی کۆمەڵێک مەرجی نوێ بۆ ئەو مەبەستە. ڕاستیەکە ئەوەیە کە ڕێگری بکرێت لەوەی ئێران نەبێتە خاوەنی چەکێکی ئەتۆمی و ئەو سەودا ئەتۆمیە دە ساڵیە لەگەڵ ئێراندا کە هەیە ڕێکەوتنێکی درێژ دەمە.